لە جەنابتان تێ بگەین و دەنگیەوە باشتر بڵاو بێتەوە سپاس و دەکەین. بەڵێ فەرم و درێژە بدەن. بۆش پێش لە پشتەرەوە فەدەڕای ئەو هەموو قەدگان و مۆڵگەی بەسیز و هێزی بە قەول ئینتزانی پشتی لەو بابەتا لە شوێنەکانی دیکەژار چەکداری ئاخنی بۆ ناوچەکە و گەشت و گەرانی پەیبەتی لە ڕێگابانی دێهاتەکانەوە بگ لە حەتاوەکو و نێگەڕەت و خیابانی شارەکان و ڕێخست بۆم یانیدا و ماوەی جمهوری ئیسلامیدا وبرو له خط هي وبرو سجر فتن يا حل نرى وتوا فوق تا امر جينا للبستان يستل تبي التشنط فيش دبي بلا رجي منك لك بونه الجماور لترا درشوي سر ديوار ولفدانه وش شي شبه اسمان با بشي تشري دراوي توقيوا او او دزانيه بەگادرانەوەی تاقە گەڕابەیەک ئەوە دەڕابەی تەمەنی ئەوە کەدابێت خوارێ بە کوژانەوەی هەرزایەک زای تەمەنی خوماری ئیسلامیە کە دەکوژێتەوە ئەسەن زموری ئیسلامی سزای تەمەنی قلە قرستندا هەڵمە کراوە ئەو تەنگە تاویی ئالە ماوەی چالەشەکانی بیستری پشپەردا ڕژیم هاتشێ وا بە حکومەتەکەی بە تەواوی دیار بوو ئەوەی جارێکی دیکە سەلمان دەوە کە کۆماری ئیسلامی لە سەر سەقا و دیکە لە یایەک بەرە ومەانەی خەڵکی کوردستان بەدەسەڵاتەکە ئێستێتە پێشێت و ئەوە ئەزمومی زیاتر لە چارەگە سەدەیەک حکومەتی جمهوری ئیسلامی لە کوردستانە دەتواندا چەند بۆستەیەکی کورتدا بڵێن جمهوری ئیسلامی هەموو کاتی ئەمنیەتی وەڵانیەتە خەڵکی کوردستان وەوەک داگیرکە ڕفتاری کردوە لە ئەو خۆی دە خاوەنی دەزانین لە خەستان ئەو ڕژیمە بە حکوومەتی خۆی دەزانێت هەر لە نیوە شەوی بیست و یەکی پڕەوە لە شاری سەر هێزێکی زۆری خزان لە نێو شارەوە حەتاوەک ونێ بەیانی خیابانەکاندا حکوومەت نیزانی بوو بۆ بەیانیەکەی بە کامێرای تایبەتیەوە بە خەڵکی ناسراوی خۆفرۆشەوە شاریان بۆ خەڵک ناو بەردەرگای دوکانەکانیان گرت و پەلاماری لاوەکانیان دا موبایلەکانیان پشکین شارێکی یەکجار زۆری هێنا سەر سەر خەڵک لا ڕەبەت عینی شت لە بانە لە بۆکان لە بانە ئەوی ئاگادار بن خەڵک جیراوە خەڵکە تا ئێستاش لە زیندانداە ناوەکانیان لە کمان هەیە بتوانین لەگە ویست ویدی نەخدمەتتان لە بۆکان ئەو فشارە لە ساڵانی پێشترین یەکجار زیاتەوێستە من بڵام ماوەی نیست دوکانەکان حتمان سەندانە بە گیراوی مسلح ڕاوەستابوون بە ئامرازی شکاندنی قەفڵی قەفڵ بڵادەوە لە مەهاباد هەر بەو شێوەیە بەڵام دیسان ئەو حاڵاش خەڵک لە مەهاباد و لەو شارەوە ڕۆدا بەو پەی ئازایەتیەوە دوکانەکانیان داخست لە هەندێک لە گەڕەکە جار بوستێر و پەخت و مەکانی حزبی دیموکراتیک کوردستانی ئێرانیان حواتر وایشینیان کرد ملی کۆتەوە ئاسمانی شاری بۆڕاندیانەوە وە بوو بە هۆی خوێزاری ژین لە شاری بۆکان زیاتر لە دوازدە کەسیان گرت وە ئەوەش لانی شەمەیەکی تۆدە بوو لە عەلیەتی لایەنگرانی کوردستان و خۆشەویستانی قەسمدو وە ترسێت بنوێشی شکە لە تشی گەورە بەڵێ زۆر سپاس بۆ بەڕێستان بەڕێز کاک عومەر غوڵام عەلی ئەندامی کۆمیتەی ناوەندی حیزبی دیموکراتی کوردستان ئێران زۆر سپاس بۆ بەشداری جەنابتان بەڕێز کاک دکتۆر ئاوات سارێژە ئێستا لەسەر هێڵی تەلەفونە کاک دکتۆر ئاوات ئەو کاتەی جەنابیشتان باش وەک چالاکێکی سیاسی ئەم کاتە باش بەڵێ کاک دکتۆر ئاوات خەڵک لە شار و ناوچەکانی کرماشان بە تایبەتی چۆنیان ڕێز لە 22 پوشپەڕ گرت و چۆن سەلماندیان کە درێژە دەری ڕێگەی دکتۆر قاسملوون و قوتابیانی
شهیدی نمر دکتر عبدالرحمنی قاسملون چون سلماندیان چون امکداری خویان نوان و چون برو پیری او بانگوازی حزب دموکراتیک کردستانی ایران و چون بله تاک جمال جان قربان جان 22 تیر یا پوشپر لناوشه گیدید درماشان و ایلام و و 22 مام کوکر ناسیایا امسال جواد نه هر سالی لست یادو گورایو ارزش رودوسی و اخلاق و توایتی دکتر عبدالرحمن قاسمو داری تر و جوارتر و خارتر و سراوانتر لسالی لگذشته ناوچه لکرماشان پارزی ایلام اگر حلو مستنده در ناو تا ای آبانان ناوچار کرماشان کاک دکتر اوات دنگو زور زور خراب دی نه زانم اگر بتوانی جی اکو بگو از یوت وزک بداخوا هلکانی کردستان توزک گرفتیان لسره زور با زحمت زور با دجواری ایمه دتوانی پیوندیان پیوب کن دکتر عواد لسر هلی تلفون ما اونی انا بله هر ما و بلام دنگی خراب دی هاوریان دلن بله اوی که لهاوریان من بیست اوی که لاندامانی دفتری سیاسی حزبی دموکراتی کردستانی ایران و لاندامانی کمیته ناوندی حزبی دموکراتی کردستانی ایران من بیست لزوربه هر زوری نوچکانی کردستان یادی دکتر قاسملو برز راجی راوا دوکان و بازارکان داخراون سر رای اوی که رژیم به شیوی جور او جور دوخی که تواو میلیتاریستی لکردستان پیکه نبو و زور یک لچالکانی سیاسی تنانت باس لودکن که دلن گرنگی او پیام زور زور مهمه او پیام بخوی زور زور گرنگ بو تنانت اگر خلقی کردستان بو شیویش دوکان و بازاری دانخص بایا به هوی او دوخ میلیتاریستی استاش پیام که گیشت بو و خلقی کردستان به هر شیوهیک به رقو بیزاری خواین لا رژیمی کمار اسلامی ایران در دبرن و وک هاوره من که عمر غلام علی کتی لراستی در نه خلقی کردستان او حکومت با او رژیم با حکومتی خوی دزانه و نه رژیمی کمار اسلامیش کردستان با خاکی خوی دزانه و هر دم وک داجیر کرک لسر او خاکا لحولی توان نوی زمان و کلتور و فرهنگی او گله دا بوا و به هر شیوه یک بوی کراوا خلقی کردستانی سرکوت کردوا جا بویا کاتی که رولکانی کرد تناند دشنه نو بندی خانه کانی شوا لبندی خانه و پیام ددن لبندی خانه و داوا دکن که خلقی کردستان لروجی 22 پوشپر دا او روجه بکنه روجی دجی تروریزمی دولتی بلا کاتی که محمد صدیقی که بودوند داوا دکه که خلقی کردستان روژی 22 پوش پر بکنه روژی تروریزمی دولتی لخورانیه بیرو هزری دکتر قاسملو وای کردوا که قطابیانی دکتر قاسملو بو شیویا داوا لخلقی کردستان بکن که لو روژه دا من بگرن لو روژه دا خباتی مدنی بره و برن بو اوی که رژیمی کمار اسلامی دستی اولا نبه بو سرکوتی زیاتر لهمنان ترین شیوا کلگ ورگرن بو نارضایتی در برین هوری ان نزانم اگر دکتر عواد بله هوری ان اماجه دکن که بداخه و نتوانین دکتر عواد ورگرین و نایگریت و جگه داخه هرچن بداخه و نمان توانی کاغ احمد رحیمی شهر ورگرین دیسانکانی گرفتی هیلکانی تلفون بو ورده وردش دگه اینه کتایی برنامه که بویا اوی که بینی تن حل سنگاندنی که کرد بو لمن گرتنی گشتی خلقی کردستان و اوی که جو تن لی بو سپاس و پیزانینی حزبی دموکراتی کردستانی ایران بو لمن گرتنی گشتی خلقی کردستان بو بونوا سپاس یان کرد که خلقی کردستان بو شیوه برو پیری بانگواز حزبی دموکرات شوا
و ریزی لیاد و خبات و تیکوشانی سرکرده گرتوا که سرکرده گلی کرد بوا تنیا سرکرده حزبیک نبوا راست بناو سکرتیری حزبی دموکراتی کردستانی ایران بوا بلام گلی کرد دکتر قاسملو بی خوی دزانه و دکتر قاسملوش لپیناو بر جواندکانی گلی کرد دا لپیناو گیشتن به آمانجکانی گلی کرد دا جیانی خوی بخت کردو او درشمو او قصه هنادی که باشترین پاداش با شیدان دریجه پیدانی رگی اوانه که او فلسفه ای که زور گوری لپشته هر وقت بو خوی دکتر عبدالرحمن قاسملو دریجه بر رگی پیشوا قاضی محمد دا و او و تی هنای دی بینرانی خوشویز لیر دا گیشتین کتایی او برنامه تا دیدار و تا برنامه کی دی که تا برنامه کی دی که او دیوی رودا وکان همو لایکتان بخواد سبیرین شوی که خوشتان بو با آواد دخوازین هر دم لخبات و تیکوشان نوستن هر بجین و سرکوتوبن شوی کشت.